ماڵی ڕۆشەنبیری کەرکووک جێی دەزگا وەرشیەکانی شاری کەرکووکی گرتەوە و لەباتی ئەواندا کۆڕێکی وەرشی لە ژێر چەتری ڕۆڵی ڕاگەیەنکاران لە گەیاندنی چالاکیەکانی تۆپی پێ بۆ ڕۆژنامەنووسی وەرشی ئاکۆ بیبانی ڕێکخست. ئەمانەوێ لێرە پەیامێ بگەینین و زنجیرە کۆڕێکش بێ وەرزش بکەین بە بەشێک لە ژیانمان. ناکرێ ئێمە تەنیا وەرزش وەکو بوارێکی کرداری لێی بڕوانین، پێویستە کۆڕ و سیمیناری بۆ بکرێ. هیوادارین بەرپرسانی وەرشی لەم شارە و ڕاگەیاندکاری وەرشی بە پاڵپشتی ئەم پەیامەی ئێمە و پەیامی ئەوەی کە وەرزش بۆ هەمووانە، وەرزشش وەکو هەموو کایەکانی تری ژیان پێویستی بە گرنگی پێدانە. ئەمڕۆش ئەم چالاکیەی ئێمە لە چوارچێوەی ئەو گرنگی پێدانەی وەرزش بووە. لە کۆڕەکەدا کۆڕگێڕ دەستی خستە سەر ئەو برینانەی کە لە کاتی ڕووماڵکردنی چالاکییەکاندا ڕۆژنامەنووسان و ڕاگەیەنکارانی وەرشی شارەکە ڕووبەڕوویان دەبنەوە. بێگومان ئەمڕۆ لە فەراغی دەزگا وەرزشیەکانی شاری کەرکوکدا ماڵی ڕۆشنبیری هەستا بە سازدانی کۆڕ و سیمینارێک بۆ من لەسەر ڕۆڵی پەیامنێری وەرشی لە گەیاندنی هەواڵ و راپۆرتدا. ئەمڕۆ ویستمان بە شێوەیەکی گشتی تیشک بخەینە سەر کێشەکانی پەیامنێر کە ئاخۆ لە ڕووی ڕووماڵکردنی چالاکی وەرشیەکانەوە ڕووبەڕووی کام.